دژی هەموو ئەو قەیرانە جۆر بە جۆرە دروست کراوانەی کە لە هەرێمی کوردستاندا هەیە. بەخێر بێن سەرچاومان. داوامان کردووە چی زووتر حکوومەت ئەم قەیرانە و ئەم کێشەیە لە کوردستانە دروست بووە چارەسەر بکرێت. چەند جارێک پێش ئێستا داوامان کرد کێشەی گەنجەکانمان چارەسەر بکەن کە سەفەری دەرەوەکەن، بەڵامەوە تا کێشەکان گەیشتە ناو ماڵەکان و مناڵ و عائلە و هەمووی تووشی حسابکە تووشی نەخۆشیی دەرونی بووە لە وەزعی نەبوونی ئەم قەیرانە. وەڵای دەمە چی لە زاکاکە چوارمان ڕاتوومان نەکردێت. فەرماوە هەیەەکەم ئەیدەمە خەجی بۆ مناڵەکانم، ئەیدەمە خەجی بۆ مناڵەکانم، وەڵا بەس ئەمە مشەیە. ئێمە بەشداریکردنمان لە ئەم گردبوونەوەیە بۆ داکۆکیکردن لە مافی هەموو چین و توێژەکان و داکۆکیکردنە لە مافی هەموو فەرمانبەران بەبێ جیاوازی و لێرەوە ڕووی دەمەکەمە حکوومەتی هەرێمی کوردستان بە سەرۆکی حکوومەت و جێگرەکەی ئەڵێم شەرم لە خۆتان بکەن. لە دنیا نەبووە حکوومەتێک نیوەی موچە بە فەرمانبەرانی بدا. وا گریمان مامۆستایەک مناڵی شیرەخۆری هەیە لە کرێچیدایە 350,000 دینار بابیدادە سەرۆکی حکوومەت خۆی بێت ژیانی ئەو مامۆستایی پێ دەبر بکە. معقولە نیو موچە مامۆستایەک 350,000 دینار، مامۆستای وایە 3,000 دینار، فەرمانبەری وایە 300,000 دیناری پێ بدرێ. باشە مناڵی شیرەخۆر و لە کرێچی هابێ ئەوە کۆتایی هات، ئەی چی بخوای بە چی بژێت؟ شەرم لە خۆیان ناکەن نیو موچە دەنە فەرمانبەران حکوومەتی هەرێم. سەرۆکی حکوومەت بەسە جێگری حکوومەت تا کەی پارە بەشەگەن لە نێوانی خۆتانە شەرم بتانگرێ. ئاوا پادەشتی خەڵکە دەنەوە تا دوێنێ لە شاخ بەنانە ڕق ئێوەیان گۆشە کرد، ئێستا ئێوە بەنیوە موچە لەگەڵیان ئاجوڵێنەوە. نەخێر بۆ دەوڵەتێک کە لەسەر بنەمای برسیکردنی من بێ، بەڵێ بۆ ژیانێکی شەرەفمەندی هەرچۆنێک بێت. حکوومەت ئەمڕۆ دوای پێنج مانگ بێ موچەیی وەکوەوەی کە گاڵتە بە فەرمانبەران بکە داواکە کە نیوە موچە بۆ فەرمانبەران دابەش بکات. بۆی ئێمە لە حیزب شیوعی بە کۆمەڵی خاڵ هاتینە سەر جادە داوا لە لایەنە بەرپرس و پەیوەندیدارەکانەکەین کە بیر بکاتەوە جارێکی تری تاکو کەی غەدر لە خەڵ بکرێت، تاکو کەی غەدر لە فەرمانبەران بکرێت. بۆ پێمان وایە چاکسازی عەدالەتی کۆمەڵایەتی بەم جۆرە کە دەستیان داوەتە بە بڵێن چاکسازی ڕیشەی بەم جۆرە ناکرێت. بۆ دەکرێت حکوومەت هەموو جومگە ئاساسیەکانی لەدەست حزب و لەدەست کۆمەڵی بەرپرس بێتە دەرەوە، چاکسازیەکی ڕیشەیی بکرێت تاکو خەڵک لە خۆشی و لە داهات و لە هەموو ئەو گرفتانەی کە لە وڵاتەکەمانە هەیە تێکڕە هاوبەش بن. ناکرێت پیرێژنێکی ئەو وڵاتە چاوەڕێی 150,000 داری مانگانە بکا و ئەندام پەرلەمانێک 8 ملیۆن دینار وەربگرێت. هەستەکەینەما لە ڕووی وەزعی ئابووریەوە خەڵک وەزعی خراپە و داوا لەو لایەنانەکەن کە خۆیان بە نوێنەری خەڵک و خەمخۆری خەڵک ئەزانن ڕێگە چارەیەک بدۆزنەوە بۆ قەیرانی دارایی بۆی خەڵک لەوە زیاتر وەزعی خراپ نەبێت. لە هەرێمی کوردستانە ئەو نەهامەتی و ئەو بارودۆخە نالەبارەی کە بەسەر هاوڵاتیان داهاتووە ئەوەی کە چاوەڕۆ نەکرێت لە دەسەڵاتدارانی هەرێمی کوردستان سەرجەم حزبەکان کە ئەمڕۆ لەسەر گۆڕەپانی سیاسین لە هەرێمی کوردستانە ئەگەر لەسەر هەمانەوە سیاسەتیان بەردەوامن بێگومان بە ئاقاری خەڵک زیاتر لەمە خراوترە بێ، داڕووخاوترە بێ، چونکە ئەوەی ئەکرێ تەنها زوڵم و ستەمە هیچی تری لێ چاوەڕوان ناکرێت. دیارە قەیرانەکان بە تەواوی خەڵکی کوردستانی ماندوو کردووە. خەڵکی کوردستان بە تەواوەتی پەرێشان بوون، ماندوو بوون بە دەست حکومەتی پێنج حزبەکەەوە. ئەم پێنج حزبە هەموو کوردستانیان قۆرخ کردووە. ئەم پێنج حزبە موچەی خەڵک دابەش ناکەن، مزایەداتی سیاسیەکەن، لە کۆبنەکانە لەسەر زۆر شت ڕێک ناکەون. ئەم پێنج حزبە هەم بز بە بستی کوردستان شت نەماوە لە کوردستان ئەرز و ئاسمانی کوردستانیان لەسەر خۆیان تاپۆ کردووە، لەسەر هەموو شتێک ململانەیەکەن. ململانەی ئەم پێنج لایەنە کە تا ئێستا کەش خەڵک باجەکەیدا، خەڵکی ڕەشوڕوت باجەکەیدا
پیشمرگا لسنگرکانی برگری کردن باجه که ایده، مامستان لپولکانی خوندن باجه که ایدن، کتابیان باجه که ایدن، همو چینو توش جعازکان باجی نبونی پارو نبونی موچه ایدن، همو خلقی بشمینت و خلقی اجار باجه که ایده، هموی ململانه و برجواندی تسکی حزبی ام لانه سیاسیانه که لکردستانه لپینا و برجواندی حزبی خوی انام کاراکن.